سڵاوتان لێبێ هاوڕێیان، بەخێربێنن بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. ئەمڕۆ ڤیدیۆی تایبەت دەکەین، دەچینە هایتێکس. هایتێکس گەورەترین کۆمپانیا پێشانگایە، باشە، کە کۆمپانیەکان کۆ دەکاتەوە بەیەکەوە و پیشانی خەڵکی دەدا. بێکەوە دەچینە ژۆرێ بزانین شتەکانی ناوەوە چییە و با بڕۆین. جەماعەت، لە پێش پێشانگاکە ئەوە هەیە پاسێک دانراوە بەرگەر کینگ، کە لە ناوە لێر زۆر زۆر کەمە. بەرگەر کینگ علاوەز مەبەست کینگ دوێنێ تاقیم کردو، دوایش تاقی دەکەینەوە لە کۆتایی ڤیدیۆکە زیان بەرگەرەکانیان کووە. دەچینە ژۆرێ با بزانین شتەکانی دیکە چییە. جەماعەت، ئێستا لە ناوەوەی هایتێکسین، لە پێش وەکو با بڵێن پرسگەکە. چونە ژوورە بە بارکۆدە، باشە، واتە ئەگەر ڕۆژی دووەم و سێمی شاتن، ئەوڕۆ دووەمە، سێم و چارەمی شاتن، ئەتان بە بارکۆد لینکەکەم دانیاتان خۆتان تۆمارکەن و بێنە ناوەوە. باشە، لەگەڵ ماما بچینە ژۆرێ بزانین چی دیکە هەیە. یانێک بێتن وێبسایت شتیان بێ، هۆستیان بێ، ئەم بە ئۆفەرەوە. وەکو گوتم ڤایبەر ئەدڤێرتس، ئەو ڕێکلامەکانی ڤایبەر لۆ دێتن هەمووی لە بندەستی ئیفۆرتیە. و هەروە training مان هەیە دەربارەی هەمان ئەو خزمەتگوزاریانە، بێجگە لە development ەکە ئەو کەسانێک کە دێن. لۆگۆ شتیان لۆ دروست دەکەن، تایبەت براندی خۆیان، لۆگۆکان دەبیتە copyright ی خۆیان ئەو کەسە. بە تاکید حسابی شتان نەکرێت، طبعا لەگەر هەموو خزمەتگوزارێک ئۆفەری خۆی، و ئەوەشی بێ بەشداری training ەکان بکاتن، لە ئەخیری لەگەر شەهادەکەی VIP نە. طبعا لە کۆمپانیا ماستەرکارت تەچ نێودەوڵەتی سویچ ئینتەرناشناڵە بە ناوی خۆی وەردەگرێت و دەشتوانن QR code ی. ئێستا بۆ من ئەگە بیانوێ خەڵک داخل بێ، خەڵک بیانوێ داوای سێرڤەرەکان و ئۆفەرەکانی گۆ بکەن، لەو سایتی داخل دەبن؟ طبعا ئیفۆرتی داخل دەبن و هەموو خزمەتگوزاریەکان و نرخەکان. e40.com. طبعا. دەستان خۆش بێتن، شتێکی زۆر زۆر باشە، سەرکەوتوو بن. سپاس دەکەم، هەستان بژین. کوێ تو؟ کوێ حاڵت کە باش؟ سعت. من لۆم نایەتم بە ئەو لویدی. ئەتو لۆت نایە؟ ئەو لویدی. ئەتو لۆت دێ. بەخێر بێ. باشی برا. سپاس بەڕێز. ئەنگۆت لە ئێستا کردێ؟ ئێمە گروپی هۆمیکسین، بوارەکانی تەکنۆلۆژیایش دەکەین. بواری hardware software یمان هەیە. ئێستا کە لەو حاڵەتە ئێستا نوێدا خولێکی نوێمان ڕاگەیاندە، خولێکی کامێرای چاودێری، چۆنێتی بەستانی کامێرا چاودێری، چۆن بتوانین کامێرا چاودێری بەستی شێوازەکانی و ناسینی hardware و ناسین، و خولێکی ڕۆبۆتیکمان ڕاگەیاندە، چۆن بتوانیت فێری دروستکردنی ڕۆبۆتیک بی لە ڕووی programming و لە ڕووی بەستان و لە ڕووی ناسینی hardware ەکان. ئەنگۆ زیاتر لێرە تەرکیزتان لەسەر software یان hardware؟ Hardware. چونکە دروستکردنی ڕۆبۆتیش بە hardware. Hardware، حتمما hardware. لایەنی software ش تێدا بە زۆریش بەس hardware. باشە، خەڵک چۆن بۆ نمونە بێتن ئەو خولەی ببینیتن؟ لە ڕێگەی ڕیکلامینگ و فەیسبووکەوە، یاخود لە ڕێگەی page ی ئینستاگرامەوە، یاخود لە ڕێگەی لینکی تایبەتەوە لەو کەسانێک کە داهات. ئەوەی ویستی فێری ڕۆبۆت و شت بیتن، شارەزایی لە hardware و software هەبیتن، ئەوە تەوە ڕقەمەکە لێر نووسرا، تان پەیوەندیان پێوە بکەن، شتەشی زۆر زۆر باش. ئەوانە شەر hardware ن، بەشەکانی hardware ینە. ئیکۆ سیارە بەنزین کەم دەخوات. ئەوش بەنزینی. یعنی ئەوە وەکو پلاکە کە دەخەیە سەر سیارەکەی. پلاکی هەیەتی، دەتوانێت ئەوە GPS tracking ە، ئەو GPS tracking ە دەتوانیت سیارەکە بزانیت لە کوێ و لە کوێ نیوە، دەتوانیت قەتعی کەیەوە. بزر بوو. بزر بوو، یان دزرا. ڕاستەوخۆ ڕاستەوخۆ دەتوانیت لە ڕێگە ڕۆیشتنی یەکسەر بیگوژێنیەوە. ئەوە شتێکی زۆر زۆر باشە، هەندێک کەس پێویست. زۆر زۆر پێویست. دەستان خۆش بێر، بژین. سەرچاوان. In Saudi Arabia, for example, 9 of 10 transactions are happening through contactless. In UAE, 8 of 10 transactions are happening through, tap to phone or contactless. Of merchants who started to actually, when they got back to business, to start accepting. وەکو دەیبینن ئێستا ئەوانە خەریکی خولی فیفاین و پاڵەوانەتی دەکەن بزانین چێ دەباتەوە. براکەم باشی؟ چاوەکەم باشی. ئەو ناوی چییە؟ ئەمە کەناڵی ئەوەینە کەناڵێکی گەورەین مەبەسکین باشە ئیش دەکەین لەسەر نەدەناسم. لێرە بەڕێز ئیشت چییە یانی بۆ نموونە؟ وەڵای ئەمن ئەمنەکو بلاک شارک لێرەمە. بەس پێ خۆشحاڵم کە یوتیوبەرێکی گەورەم ناسی بەڕاستی. سپاس. پێش ئەو ڤیدیۆیە نەمدەزانی کەناڵەکەی. یەکترمان نەدەناسی. یانی پێش ئەو ڤیدیۆیە نەمدەزانی نەفەرەکەی بە ناوی مەبەست کینگی. بەس دەموچاوی ئەو کابرایم کەیتە پێش چاوی ئەتوو بزانم قەسفی 66 یوتیوبەرت کردبوو. 66 یوتیوبەر. چی تێدا بوو بەڕاستی بەس ئەم زۆر پێ ناخۆشحاڵ بووم بۆ ڤیدیۆیەکە کردبووی. هیوادارم هەموو یوتیوبەرەکان copyright ی لێ بدەن. هەموو یوتیوبەر. بە 66 copyright کەناڵ دەستێ ونیە؟ وەڵا بە سێ قڵی دەستێ. سێ قڵ؟ ئەرێ وەڵا. یانی سامە چ بکەین؟ ڤیدیۆکەی بسڕینەوە؟ پێم وایە ڤیدیۆیەکەی cut کە. باشە باسی هایتێکسم لۆ بکە یانی هایتێکس چیە یانی لە بۆ تو چیە پێشانگایەکی خۆشە بە پێویستە بکرێ لە هەولێر پێویستە یان نا؟ وەڵای ئەو بینەرانەی کە تەم هاتین ئێرە و خەڵکە بەڕێزە دەزان کە هایتێکس event ێکی نێودەوڵەتیە هەر کەسێک کە ئەوەندەی باشە واتە هەر کەسێک کە بەهرەکی هەبی دەتوانێت پێشکەشی بکە و کۆمپانیاکان تر ئەگەر بەرهەمی خۆیان تان پێشکەشی بکەن باشە هەر کۆمپانیای یان لێرە پیشاندانی پێشانگایە لە بۆ خەڵکی. لێرە بە کورتەکەی پێشاندانی بەهرەی خۆت و کۆمپانیاکانتان ماندووبوونی خۆیان پێشکەشی خەڵک بکەن ئەوجا خەڵکانەکەی بە دڵ یان خەڵکانەکەی بە دڵ یان نییە کەسی بە زۆر ناتوانین ڕازی بکەین. خۆشحاڵ بم. خۆشحاڵ بی. هەر چ بوو؟ ناوم پشقل. پشقل. دەست پشقلە. خۆشحاڵ بی. سەرچاو. لە خۆش خۆماتیمە ئەرێ وەڵا حەزم پێشانگە یوتیوبەرەکانش بە تایبەتی جەنابت. جەناب. ئەرێ وەڵا. بەس ڕسمیش نەکرد. وەڵای حەزم ئەسەر حەزم لە ڕسم گرتنێ نییە. حەز لە ڕسمی نییە. نا وەڵا هیچ. بەدڵم تەبیعەتی خۆم هەیە. ئەرێ سەرچاو. ساڵ سێ ڕسمم هەیە یەک ساڵ. ئەی لەگە من؟ ها؟ بەس لە ساڵ دوو ڕسمت هەیە لەگە من. ئەرێ وەڵا. بۆ چار. تۆ سێ مێ لەگە تو بۆ چار. نازێ پێنج. ئاخر لە ئاتاریانش جێ جار. ئا وایە ئەوەش وایە. لۆ برێ وێشش تەماشا دەکرد لە سناپ. ئەمن لە بیرم چوو. ئەزیزە. حەیاتی. مۆبایلش کارەوە. ئەم بنێری. ها؟ ئینشاڵڵا نانێری. باشە ناو چییە؟ محەممەد. محەممەد. لوات ئێرانی چییە؟ سەبەب چییە؟ وەڵای هەموو ساڵێک سێ ساڵە کراوەتەوە وابزانم هەموو هەر سێ ساڵەکە حەزم لێیە. هەر سێ ساڵەکە؟ بەڵێ. چی خۆش دەبینی؟ یعنی تو بەردەوام ساڵانە دێەوە؟ ساڵانەیەوە بەردەوام پێشکەوتنی کورد بەو شتانە پرۆژەی زیاتر و دڵت خۆشە بۆ نمونە گەنجەکانی خۆمان داهێنان دەکەن؟ زۆر. زۆر؟ زۆر. وادی دەربارەی یوتیوبەرەکان؟ دەربارەی یوتیوبەرەکان دەستخۆشی لە زۆربەیان دەکەم. یەکێکن لەوانەی کە پشتگیری ئەو کەسان دەکەن داهێنان دەکەن وەنیە؟ هەر بژی. دەستخۆش خۆش بێ. لێدەوە. هیچ ڤیدیۆکانمان دەرنیە. هیچ هیچ. خەڵکی برای خۆی بەدرنێ، هەیە بابی خۆی بەدرنێ. سەعبەت دەکەم. ها؟ ڤیدیۆ دەکەم بەخۆی. کوی؟ وەزعت کوە؟ وەزعت. ئەتو حەز لە کۆمیدیە گوتم با کۆمیدی بکەم. کۆمیدی بی. قەی ناکە. مشکلی نییە. قبولی دەکەین. قبولی دەکەین. ئەو قەسفەی قبول دەکەین. سەکی لوات ئێرە. وەڵا هاتینە ئەتوی ببینین، ئێرە ببینین. ئەمە بینن، سوزانم دێم. ئەتو کو نازانم. بە چ دەزانم؟ ئەتو gamer نی، یوتیوبەر نی؟ با. ئێتەوە. چکان دەگی یوتیوبەر هەیە نایە؟ چ تێ لە بۆوانە؟ وەڵا دەبی بێن، دەبی بێن. دەبی بێن. ئەدی کو ئەمە هاتینە ئەوان نێن دەبی؟ ئەجا تو تایبەت لە بۆ چی هاتی تایبەت؟ نا یوتیوبەرەکە پێ برێ لێرە، مشکلە نییە، قەی ناکە. دەبی؟ دەبی. ها؟ نا لۆ من ناتێ، من زانم چکە نازانم. لۆ چییە تایبەت یەک تاکە؟ کاکە لەوە دوو نەفەر هات. دوو نەفەر. ژیر عەمە کوردش. ژیر حەمە کوردش. ئارێ وەڵا. هەردوو یوتیوبەر سەرکەوتوون. ئارێ وەڵا. هەر بژی. چاویان ماچ. gamer ی. دەست خۆش. دیارە. ئا، ئا. gamer ی قەت. ئەی نا ڤیدیۆکان من بەدر نییە، مشکلە نییە. بەخوای بەدر بە تەماشاش دەکەم. ئەو گەمەی چ دەکەی؟ CSGO نییە؟ پرۆی؟ چ دەمانچەشی بەکاردێنی لە ناو game ی؟ خۆی هەر دەمانچە. ئەمن M4 ی بەکاردێنم لەگەڵ ئەوی تکەوەی کە scope ی هەیە. کامە بەکار؟ بەخوای هەر دەمانچەک بە قۆت بی. چەند ساڵە ئەو گەمەی دەکەی؟ وەڵا تازەیە دەیکەم. تازەیە. تازە دەست پێ دەکەی. دەی بتبینم ئینشاڵڵا، دەی بچی ناو tournament ی. ئەجا بێ کۆش گەمەی دەکەین ئینشاڵڵا. ئینشاڵڵا. ئەتوو دایمە خۆت وای بەبێ ماسک ڤیدیۆی دەکەی یان بە ماسک؟ والله 24 ساعة ماسك عندها. 24 ساعة. 24. کاتی ناخواردنیش؟ اه برا جو كده. دەری 24 ساعة. والله 24 ساعەتی نای ناخۆی گەوابی. والله خۆشە نا هەر بەگشتی کە دەچمە جێش فەرمی زۆر ماسک دەبەست. باشە ئەم پرسیارێک لێ دەکەم، پرسیارێکی حەساسیشە. باشە هەندێک کەسەیە لە کورد، لە ناو کورد خۆمان ڕقی لەوەیە کە دەبینی کەسێک داهێنانی دەکاتن، پێی ناخۆشە، حەسوودی پێ دێتن. ئەتوو پێت خۆشە و لۆ پێت خۆشە و ئەگەر ئەتوو ئەگەر داسەڵاتەشی باش دەبی و داهاتەشی باش دەبی یارمەتی ئەو کەسانە دەدەی کە داهێنان دەکەن؟ بەتاکید لەبەرەوەی لە دێر زەمانۆش کەسانی داهێنەر یعنی دەبی ڕێز و قەدریان بگیرێت. طبعا ئەوانە لوم ناکات کە نا. ئۆکەی کەتی دەکەین. ئەو ئینسانانەی کە داهێنان دەکەن یان ئەوانی فکرەشیان هەیە پەرەی پێ دەدەن دەبی لەسەر شەو لەسەر چاوان ڕابگیرێن. یعنی ئێستا ئەوەندە پێشکەوتنەی کە مرۆڤایەتی بەخۆی بینیوە لەسای ئەو فکرەی بەسیتە لۆ دێ پەرەی پێ دەدەی. دوو پرسیار جواب دا بەس یەک مابوو. یەک لەو پرسیارانە ئەگەر داهاتەشی باش دەبیت و پارەشی باش دەبیتن و بتانی یارمەتی کەسەکی بەرامبەری خۆتی پێ بدەی، ئەو کات یارمەتی دەدەی یان نا؟ بەتەئکید بە خێریش نزانم. ئەی چ تێلو ئەوانەی کە یارمەتی نادەن پارەکەی بەها دەردەدەن و پارەی لە شتی بێمانا سەرف دەکەن یان لە کەسانی بێ ئیسفادە سەرف دەکەن کە ئێستا هەیە؟ ئەو کەسە دەگەڕێتەوە سەر خۆی و ویژدانی خۆی، چونکە ئەوە بەڕای من دەکەوتە لایەنی ئیسرافیش، یعنی هەتا لە دنیای ئەو بەریش لێی دەپرسێتەوە، چونکە هەتا یعنی ئیسراف تەنیا لە لایەنەش مادی نییە، ئینسان تاقەشی هەبی هێزەکی تێدابی پەرەی پێ نەدا ئیسرافە، یعنی ئینسان لە هەر شتێک تاقەی هەبوو پەرەی بە خۆی نەدا یان ڕێزی کاتەکەی نەگرت، ئەو کاتە هەیتی ڕێزی ئەو ئەوانەی کە هەیبوو ڕێزی نەگرت دەکەوتە لایەنی ئیسراف. إن الله لا يحب المسرفين، یعنی خدای کەسانی ئەو کەسانی خۆش نایە کە پارە زۆر ئەو کەسانەی یعنی ئیسرافکاری خۆش نایە. باشە لە کۆتا پرسیارش چ تێلە بۆ کەناڵی ما؟ کەناڵی مەبەسکی؟ والله مەبەست کەناڵی مەبەست یعنی ئەتوو ئەمن زازم پێش قسەی بکە. ئەوە یەکێک بووە لەو کەسانەی کە لە ڤیدیۆیەکی کۆن ساڵی 2018 پاکەتەش لە بۆ ناردم، دیاری بوو، پڕ دیاری بوو. ئازە تاکو ئێستا مایتم لە دیواری خۆم دایە، چونکە دیاری لای من بەقەدرە. بەڕاستی کەسێکی خۆ بە گەورەزان نەبووە، یعنی هەم کەسێکی گەورە بووە خۆ بە گەورەزانیش نەبووە، تێدەگەی کو لە هەمان کاتدا. یعنی ئەمن بە حیاتی تەوەقعم نەدەکرد کە ئەمن یعنی نامە یان لە تەلەفۆن و کەسێکی ئەوها بکەم ئەسڵەن هەر جوابیش داتەوە، کەچی ئەمە لە تەمەنێکی گچکە کە قسەم لەگەڵی کرد گوتم پێویستیم بەو بابەتە، یعنی هەتا ڕکلامیش لەگرتم بەبێەوەی هیچ شتێک بکە. ئەوە خودی خۆی پشتگیریە، یعنی ئێستا ئەتوو کەسێکی چکاک مەبەستی بەڕاستی پشتگیری لە بینەرەکانی خۆی دەکا. خدا دەڵێ ئەمە مرۆڤەکانمان دروست کردووە وەکو دنکە شانەی دنکە شانانە کە ئەسنانن مشت، وەکو دنکی شانەی وەکو هەموو یەکسانن. ئەم نە گەورەم ناتوو گچکەی ناتوو گەورەی نام گچکەم، کەسیش پێویست ناکە خۆی بە گەورە بزانیتن. هەموومان مرۆڤین، هەمووشمان دەچینەوە لای خوای خۆمان. ئەوە بوو ئەوەی دەمویست بڵێم. دەست خۆش، هەر بژی. خۆم دەجیات. هەندەسیە. وێتو، بەزە، باش. ئاتیا دێ، خوی. دەست خۆش. سناب لایە نییە؟ خوێتو، بەزە، باشی. ئەحواڵ؟ ئەوە شێخ زەکەریا. براینەمە. ڕاست، وایتی زاکۆی. وەرە، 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 وەرە. کاک زاکۆ یوتیوبەر چییە؟ یوتیوبەر، وەڵا، یوتیوبەر وەڵا نازانم. بەبیرتەوە پرسیارە لێکرا لە کەناڵەشی؟ ئارێ بەخوای. یوتیوبەر چییە بەزدی؟ یوتیوبەر بەخۆی هەر پێناسەکی کورت و پوخت لە یوتیوبەری، کە تو یوتیوبەری و منش یوتیوبەرم دەبی بزانی ئەو مەوزوع چییە. طبعا. یوتیوبەر بەخۆی هەر دایمە کەسەکە یوتیوبی دادەنێتن لە بۆ ئەوەی ڤیدیۆیەکی بڵاوکاتەوە شتێکی بگەینیتن، باشە پەیامەکی بگەینیتن. ئەمنیش ئەو کاتێکی ئەو پرسیارم لێکرا ئەو گوتی یەک واتام لێتن، ئەمنیش ئەو کاتی لە چێ بینم نەزانم. چت گۆ لەو واتە؟ یەک واتە چ بوو؟ هیچ نەگۆ دنیا؟ یەک واتە کە ناوە، هیچم نەگۆ. ئێستا بە یەک واتەتانی وەسی یوتیوبەری بکەی؟ ئێستا کەش خۆی لە خۆی ئەم موضوعە بە هەروچ خۆی بمێنێتەوە، چونکە هەر بۆی ناسان بابەش بوو نەزانم. یعنی یوتیوبەر نییە، نازانم نا، موضوع نییە، چییە. نا. چونکە دەتوانین بڵێی بێ وەسفە. بێ وەسفە. واتای نییە. چونکە هەموو کەس یوتیوبەری پێ ناکرێ. باشە، ئێستا لۆ نمونە، کەسێک لە پشت کامیری ئیشی کردبی ناتوانێت بێتە پێش کامیری یوتیوبەری بکات. و بە هەموو کەسێکی ناکرێتن، و ئەگەر یوتیوبەریش بە کەسێکی کرا پێویستە ئامانجێکی بگەینی و کاری زوان بکات. وەستش کەشەیە ئاستا کەسایەتی سۆشیال میدیا زۆر زۆر زۆرە. وایە؟ هەر زۆر زۆرە. هەر بێ حەد. بەس یوتیوبەری بەو نوعای زۆر نییە لۆ لەبەروەی قورسە بیرۆکە دانان ڤیدیۆ دروستکردن record مۆنتاژ هەمووی دەوێتن ئەزە لۆ یوتیوبەری بەم کەسەشی ناکرێت. یوتیوبەری بەم کەسەشی ناکرێت و قورسیشە نەک لەبەر یەک شتی لەبەر چەندەها شتی. دەتانی ئەو ڕسمی تیکتۆکەشی دانی یەک ڤیدیۆ یەک ڤیدیۆ دەکرێت وەسەلام بەناو بەبێ مۆنتاژش چ لە زەڵای پرۆژەکە هایتێکس پرۆژەکی گەنجانە لە بۆ ئەوەی بناسرێن. ئەوان بەدڵ بوو. تەبعەن وایتی زەکۆ کەناڵیشی هەیە بە ناوی وایتی زەکۆ زەکۆ وایتی وەبزانم زەکۆ وایت زەکۆ وایتی ئەم لە بیرم کرد کوڕەشی زۆر زۆر زیرەکە هەم لە قسە هەم لە یوتیوب هەم لە coding یعنی کەسێکی ئەلکترۆنی و تەکنیکیە باشە فەزلی خۆیان الحمدلله کۆی وەزار ئەحواڵات تەندروستی خوشە چیە لولا. جەماعەت ئێستا ژیارمان لەگەڵە ژیار کوردش ژیار gamer یان ژیار کوردش gamer هەردووکی فەرقی نییە. یعنی یعنی ئێستا تو حساب لە ژیار کوردشی ناکەی حساب لە ژیار هەردووکیانم سەر بە هەردووکیانم. باشە ئەتوو یەک پرسیار لێ دەکەم ئەتوو یوتیوبەری وایە؟ ئەی چی؟ دەمەکەی لە ناو یوتیوبی وایە. باشە چ شتێک لە یوتیوب بەدڵ نییە لەو کەسایەتەکان لە کەسایەتەکان یوتیوبەرەکان چ شتێک تیانە بەدڵ نییە؟ نازانم شتێکی وام نەبینیوە تا بەدڵم نەبێ. یانی هەموویان perfect ن؟ چاکن. هەموویان چاکن؟ هەر کەسە وتن لە بواری خۆیان چاکە و. ئێ باشە پێشنیارت چیە لە بۆیان؟ وەڵای پێشنیارم ئەوەیە و بەردەوام بن و. بە خۆشتەوە. بە خۆشمەوە. بە خۆشتەوە بەردەوام. ئەرە وەڵا سارد نەبی قوربانت. هەر بژی هەر بژی کاکە ژیار. دڵی. چیرە؟ ئەوە پێشانی نەدەدا. دەست خۆش. سەرۆک پرسیشم ئیوەی نییە. چەکەکانی قەتەر ئەوانە دانراوە بەحسان زیاتر. گۆرانی دامە لۆ دەڵێم برام چی دەڵێ؟ گۆرانێکمان بۆ بڵێ. گۆرانی تێدا نییە. گۆرانی تێدا نییە. ئەدی ئەوی گۆرانەکانی منداڵان؟ ئەوە ئەوە لە ماڵی ئیسماعیل. ئێرە کو دەبینی لۆ چ ئەو شتانە دەکرێن و سوودی هەیە لە بۆ خەڵک و پێشانگانە چ پێشانی خەڵکی دەدەن؟ خۆی هایتێکس پێشانگایەکی تەکنەلۆژییە، بەشی گەورەی تەکنەلۆژی لە ئێستایا gaming ە، بۆ؟ لەبەرئەوەی کە توانای ئەوەی هەیە خەیاڵەکان بکاتە ڕاستی، ببینیت و یاری پێ بکەیت، ئەمە خاڵێکی گرنگ. خاڵی دووەمیان کۆمەڵێک گەنجی زۆر لێرە کۆ ئەکەیتەوە، کۆمەڵێک چالاکییان پێ دەکەیت. ئەگەر دیقەت بەی مامە کاکە مەبەست خۆشت دەبینی کە ئەمساڵ جیاواز لە ساڵەکانی تر چالاکیمان هەیە جەستەییە، فیزیکیە، وەک ببینی لە پشتەوە دیارە بەڵێ بەڵێ جەستەییە کە ئەمەش چالاکیەکی زۆرە وزەیەکی سەرف ئەکەیت کە ئێمە ویستومانە جیاوازی هەبێت لەگەڵ ساڵانی ترا لە بەشی gaming. ان شاء اللە دەبێتە ڕۆژێکی خۆش هەم لە سوودیشی دەبێت لە ڕووی پێشکەوتنی تەکنۆلۆژیا و بەسەربردنی کاتێکی خۆش و وزە سەرفکردنی گەنجان کە ئەوەش خاڵێکی زۆر گرنگە. وزە سەرفکردنیش عەزەڵات دروست دەکات. باشە یەک پرسیاری کۆتایی ئەوانە لێرە چ دەکەن یانی خولە خولی پاڵەوانێتی فیفایە چیە؟ لێرە سێ پاڵەوانێتی بەڕێوە براوەش هەیە؟ بەڵێ لێرە سێ پاڵەوانێتی بەڕێوە دەچێت پاڵەوانێتی فری فایر یاری فری فایر پەبجی لەگەڵ فیفایە. ئێستە فیفاکە دەستی پێکردووە، خەڵاتی ئینفنێکس ئامادە کراوە بۆ براوەکانی یانی مۆبایل دەدرێتە ئەو کەسانەی کە دەیبەن؟ بەڵێ، یەکەم و دووەمەکان مۆبایل وەردەگرن. بەڵێ. سەرکەوتوو بن هەر بژی. زۆر سوپاس بۆ ئێوە کاکە مەبەست. هیوادارم بەردەوام بن خزمەتێکی باش دەکەن لە بواری gaming. بەقوربان سوپاس دەکەم پێ خۆشحاڵ بووین گەورەت کردین بەخێر بێ یاخوا. دی ئێوە جووتە بوون ها؟ ئەو کامێرەی بەس مایکە. نا بەس مایکە. نا ئەو مایکە تەسویریش دەکا. ئێ ئێستا دیارم؟ وەڵا مهمە وا لێسا ئێ. کاکە رەنجۆ چۆنی؟ بەخێر بێ. قوربانە بە تۆ بەخێر بێ. ئێ من ئەڵێم بەخێر بێم. بەخێر بێ بەخێر بێ. سپاس کاک سورێن چۆنی؟ سپاسەکەم. ئەنگۆ لە بەشی gaming باشە لە gaming ە لێرە gaming چ دەکەن بۆ خەڵکی و لێرە ئەوانەی فیفای دەکەن براوەی مۆبایل دەبن؟ بەڵێ. وە چۆن دەیبینی ڕای خۆشمان پێ بڵێ. تەبعەن بۆ بۆ مەسەلەی gaming ەکە gaming ەکە فیفا بەڕێوە ئەچێ tournament ی پەبجیش بەڕێوە ئەچێ tournament ی فری فایری بەڕێوە ئەچێ. هەر هەمووشیان یانی هەدیەکان خەڵاتەکان گرانبەهان چونکە مۆبایلی تایە تەلەڤزیۆنی تایە بەشداریکردن free یە یانی تۆ هەر بێ بەشداری بکەی هیچ زەرەرێکی واو نابێت کەواتە بەڵێ هەر قازانجی چالاکیش تەکنیکی مێشکیشە بالضبط کاک سورێن با ئەم پرسیارێک لێ بکەم ئێستا تو لە یوتیوب دوور کەتیەوە باشە ئێستا دە ئازانم ئەگەر شێ سەژی دووەرەکە چی لێ بکەم چی لێ بکەم پێتەکرێت دەستی خۆت خۆیەتی زۆریش ئاسایی بوو بەلای منەوە. چونکە کەس کەسێکە کەسێکی سەرکەوتوو کەسێک بەڕاستی دڵی ساف بیتن بە جدی دەبی ئەو ڕەخنانە وەگری. بەخوا دوای پارە نەکەوتوم چونکە کاتێک. یوتیوب. نا نا مەبەستم دوای پارە نییە مەبەستم ئەوەیە دوای مەعیشەتی خۆت کەوتی یانی حەز دەکەی بە ڤیدیۆی خۆتیش پەیدا کەی و پارە پەیدا کەی نەک بە دوای پارە کەوتی کاتێک وازم لە یوتیوب هێنا چوومە سەر سناپ سناپ پارەی تیا نەبوو یوتیوب پارەی تیا بوو بە شتێک کردم کە مورتاح بە بۆیە سناپم لا مورتاحتر بووە ئێستا مەجالی زۆر یوتیوبم نەماوە هەر ئەوەندە. یانی ئێستا یوتیوب یان سناپ؟ چۆن سناپ؟ خیانەت. خیانەت لە خوێندایە. هەر بژی کاکە سورێن خۆشحاڵ بووم هەر بژی بەردەوام بن. ئێرانگۆ لێرە هاتینە چ پێشکەشی خەڵکی دەکەن؟ وەچتان هەیە لە داهاتوو؟ نیشاندانی یارییەکان بەگشتی و هەروە offer ە تایبەتەکانمان لۆ گەنجان. offer ی تایبەت چیە لۆ گەنجان؟ offer ەکانی snooker، بلیارد، بۆڵینگ، ice hall، خلیسکانی سەر بەفر، 106 داشکاندنە. 106 داشکاندنە لە بۆ کەسانی گەنجن، بەخۆی گەنجانە زیاتر، چونکە ئەوە offer یان تایبەتە بە گەنجان. باشە سمایلاند بۆ گەنجانیش هەیە یانی چونکە پێشتر هەبوو دەیانگوت بۆ منداڵانە. بەڵێ ئێستا ئێستاش وا خەڵک وا تێگەیشتە سمایلاند تەنها بۆ منداڵانە، بەڵام لە ڕاستیدا زیاتری گەنجانە. هەردوو بەشی هەیە، بەشی منداڵان هەیە و بەشی گەنجان هەیە، گەنجانی بۆڵینگە بلیاردە و VR ەکانە. خەڵک دێت هەموو سڕی لە بۆ VR ەکەی گرتیە تو بە کارتی نا تاقیت کردەوە؟ بەکو خۆم کەمتر تاقی دەکەم چونکە من زیاتر ناو ئۆفیسیش دەکەم نەک لە دەرەوەی. یەک جاریش تاقیت کردەوە؟ بەڵێ بەڵێ. باشە چێژی چۆنە یانی ئەوەندە باسی چێژەکەمان لۆ بکە کە کەسێک بێ game بە VR بکە چێژەکەی زیاتر لەوەی کە بە controller ەکە بیکە؟ چێژی زۆر تایبەترە لە ئەوەیش کەم بە تایبەتی گە یاریەکانی ستیم ڤاڵڤ بەکاری نێن کە لێرە بنین بەڵام لە داهاتوودا لەوانەیە زیادی بکەین. ئەوانە چێژی زیاتر. بەڵێ بێگومان چونکە یاریەکە خۆت دەڕۆی وە دەزانی بۆ خۆت لە ناوی. بالضبط وە دەزانی خۆت دەڕۆی یانی هەموو هەستەکانی وا دەکەی کە خۆت لە ناو وەزعەکەی. هەر بژی هەر بژی دەستان خۆش بی سەرکەوتوو بن. هەلا. وەرە وەرە وەرە. سێ gift card ە؟ سێ gift card ی خۆراییە یاریەکانی بۆڵینگ بلیارد snooker ice hall. سێ کارتی free پێداین کە لە سمایلاند هۆکینگی هەیە. بەڵێ ئەوە یانی ئەوەش ئەو ice hall ە. ها یانی دەتانم بیکەمەوە. بەڵێ تەواو سێ کارت ئەمن و تو دەچین کامەران لەگەڵ نەفەر هۆزانیش دەبەین. ئەوەش دەبەین قەی ناکە ئەوەش گەلێ نییە. ها ئەتوش دەبەین. کویە تو وەرە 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 قژم وەرە. کویە تو هۆزان؟ ئێستا مە لە ناو vlog ی هۆزانی وە لە ناو vlog ی خۆشمانین. کاک هۆزان بەخێراتی. دەمێ باسی شتەکم لۆ بکەی شتەکی تایبەت. ئەتوو لە ناو تیکتۆک سوڕێ ئەتوو لە ناو تیکتۆک ئامانجە چ بوو لە کولە خواردن؟ ئامانجم ئەوە بوو کە ئەوەی بناسێنم کە کولە چونکە میلەتی مە بەعام بۆی دەزانین کولە شتێکی پیسە یەکەم بۆی دەزانین شتێکی حەرامە چونکە یەک لە زیندەوەرە لە خێزانی لە خەولە لە خەرک گویان دەزانین لە خێزانی مامیلۆق و دوو پشک و شتە پیسەکانە بەس کولە خواردنش تەبیعیە ئاساییە حەزم کرد پێیان بناسێنم بەڕاستی پێیان برم کاکە کولە یەکەم حەڵاڵە دووەمیش ڕێژەکی باش پرۆتین دەدای دەتانی بیخۆی زۆر زۆر ئاساییە و پاکیشە. چاوەڕێی ڤیدیۆی من و هۆزان بن کولە خواردن باشە بێکەوە نازم چەند کولەت کوشتیتەوە دوونێ دوو کولەت کوشت. زیاترش ان شاء الله دەکوژم. ئای ان شاء الله دوو کێش دەشی ئەتۆ ناچی جانەوە ان شاء الله بە کولە کوشتنی. کو؟ حەڵاڵە بنی. کولە حەڵاڵە کو ماسی ناو ئایا دەردێنی بە تەپی لەسەر شیر دەردای کوژی حەڵاڵە. تەواو حەڵاڵە. هەند ئەو خواردنانە بە مردووە بووش حەڵاڵە زۆر تەبیعیە. جا چاوەڕێی بن بەیەکەوە ڤیدیۆیەکی دەکەین لە channel ی من باشە. بڕواتە بی یەک دوو گۆزان زۆر بێزم لە کولی دەم ناوێرم بیگرم بەس هەندە خۆشت دروست کرد تەماعم چی بێ. بەجدی ئێجا منش حەزم چوێ بەجدی خۆ ڤیۆکی زۆر زۆر باشیە. ئاژم کات لۆ لە ناو یوتیوبینی. وازم نییە. وازتی نییە. قەسفی مۆدێل و شتەکان خۆش. دێمەوە دووبارە دێمەوە ئیشاڵڵا پاش ئیشاڵڵا دێمەوە ئیشاڵڵا. بەم زووانە چاوەڕێین چاوەڕێ قەسفە جوانەکان. سەرچاو. ئەزار قەسفە شتەکان خەم لێ. چێ؟ ئەوەش چارج وەشێ بڵێ reload okay. یانی ئەوەتانی بەو دوگمەیە reload بکەین. بەڵێ reload ئۆتۆماتیک نییە. ئەوەش ئەوەکەیە گێڕەکەیە time point. خۆت دەجوڵێ لەگەڵ بەژنی خۆتە باشە سەرت و بەژنی. okay okay sensor ی هەیە. بەخۆی دەجوڵێ باشترە. وابزانم مردم okay okay وە لە چێمە What the fuck. Okay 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 okay. جەماعەت خەریکی کوشتنی نەفەرەشیمە بە جدی زۆر زۆر خەتەرە بە جدی. تەواوە هەر بە خۆم پێم کەت کاکە. تەواو پێم نەما. بەڕاستی شتەکی لێدا وەک پێت کەم. تەواو. تەقەلە چێ دەکا درۆنی داون finish کرد تەوشا درۆنێکە لەو درۆنەی دەداتنەوە لەوەی دەدا وەرە بتخۆ گوێرە بتخۆ برا ئەڕۆ وامیش وابووم جەماعەت نازەم ئاگەم لە خۆم نەبوو من. جەماعەت ئەنگۆ لە comment بنووسن ئایا ئەوە تەمەشا فیلمی هیندی دەکەن بۆ خۆ بیتە فیلمی هیندی باشە. مەبەست ناکە وزبە. زۆر جوانە بەڕاستی لە ماسەکی دەرەجەیەک. کاک هۆزان کاک بریا بێ لەو زیانە ناتمامە دەری. هۆزان گەمەکە کوو بوو؟ وەڵای زۆر زۆر خۆش بوو چووم بۆ ناو کرۆشی یاریەکە بەڕاستی. وەرە جی وەرە جی ئەو چکە بەش پێ دەرێ؟ پێ دەرێ؟ ئەو VR. VR VR. کاکەن جەماعەت الله selfie selfie لەگەڵ هۆزان الله. بەڵێ. دڵت خۆش هەوادان ڕسم لەگەڵ دەگری؟ وەرە ڕسم لەگەڵ بگرە، ڕسم لەگەڵ. خزمەتکاری خەڵکی. لە ئەوکە تەواو کرد تەلەفۆنەکە. دێنا خان چۆنی؟ تۆ چۆنی؟ ئازاد. ئێستا تو لە چناو channel ی من دەردەکەی. والله. بەبیرمە 2018 چوومە کوردستان 24 کە یەکەم کەناڵ بوو مقابلەیان لەگەڵ کردم ئەویش دێنا خان بوو بەبیرمە تێ بۆ channel ەکەمان. بەهیوای سەرکەوتن بۆت، خۆشحاڵم کە ئێستا هاوکاریشمی لە کوردستان 24 ئەو کاتەش گەنجێکی پڕ لە وزە و پڕ لە ئینەرجی بووی، من ئەم ڕۆژانە مەدیتە تۆ کە بتوانی بێکار بکەی ناو میدیا، YouTuber بووی ئەو کاتە ئێستاش هەر YouTuber ی، بە هیوام سەرکەوتووتر بی، یارمەتی منیش بێ channel ی یوتیوبەکەم باشتر بکەم. دەست بە یوتیوب دەکەی؟ یوتیوبم هەیە بەڵام ڤیدیۆکانی بەرنامەوانم زیاتر دانێم، وەکو تۆ مەسەڵەن ڕاستەوخۆوانە ناکەم. باشە ئەگەر دەست بە ڤیدیۆ بکەی لە یوتیوب چ دادەنێ؟ یانی بەتەمای چ بابەتێک دابنێ، چ content ێک؟ بابەتەکان تەکنۆلۆژیام حەز لێیە، تەکنۆلۆژیام حەز لێیە، فیلمم حەز لێیە، بابەتی کۆمەڵایەتیشم حەز لێیە. کەم جار کە منت بینی لە کوردستان بیسە نازانم بەبیرتە یان نا، ئەو کات وەکو کەسایەتی کەسێکی چۆن بووم؟ تۆ؟ من چۆن؟ دیار بوو تەمەنت کەمە، بەڵام ئەو کاتە وەبزانم شەرمنیش بووم وەبزانم. قەڵغانی زیویشت وەرگرتبوو، تازە وەرت گرتبوو هاتبووی، زۆر دڵت خۆش بوو بەو خەڵاتەکە وەرت گرتبوو، بێگومانە بێ دڵیشت خۆش بێ. ئەم دیت کە ڕۆژێک بگەی بەم ئاستەی کە ئێستا تێدای. ئازا لەو کاتی خەڵاتەکەشم وەرگرت، خەڵاتەکەم بەر بوو وەبزانم بەبیرت مایە نازانمەوە نا. لەسەر مێزەکە بەس گرتوانە گرتەوە نەتێشتوون بەس. دەست خۆش، خۆش. دەست خۆش بۆ تۆش، بەخێر بێی. هەر بژی سەرکەوتووی، بە هیوای سەرکەوتنی زیاتر و بە هیوای کاری زیاتر لە داهاتوو و دەرکەوتنی زیاتر. بۆ تۆش ئیشەڵڵا، سپاس. ئەوە لەکن هەواوی ڕاوەستانە میهاو. میهاو ئەو شتانە. ئەوە چاینی ئەو شتانە. بالضبط، بالضبط. باشە یەک پرسیارێ دەکەم. چاینی دەڵێ میهاو یان کۆریە؟ حەز دەکەم کۆریە. وەیە؟ نازانم. ئەمن لە تو دەپرسم. ئەمن حەز دەکەم کۆریە. ئەم دەڵێم چاینی. ئەمن حەز دەکەم کۆریە. جا وەڵامی ڕاست؟ باشە لەوانەش یابانی بی. ئەگەر یابانی؟ ئەگەر یابانی بی خۆشتر دەبی. جەماعەتی ئەنەمێ ئەوانە زیاتر جەماعەتی کێفیان بە ئەنیمی من بی، دێ. جەماعەتی ئەنیمی بیتن دەزانی. جەماعەتی ئەنەمی نیمە بەداخەوە. جەماعەتی ئەنیمی نی؟ والله یەک ئەنەمیم سەیر ئەوەندەی کردیە. بزانم جەماعەتی ئەنیمی viewer ەشی و fan base ەشی زۆر زۆری هەیە. ئەرێ والله. قەت بەس ئەتاک بەتەما- ئۆن تایتنسم سەیر کردیە. بەس ئەتاک ئۆن تایتنس؟ ئەدی ئەوان تکە؟ عەدنان لینەش. عەدنان لینەش. تەواو. ئەمە کارتۆن و ئەنیمیم زۆر زۆر تەماشا کردی، بەس ئێستا بەبیرم نایە. نا یەک کارتۆنم پێ برێ. وەن پیس. کارتۆن لەگەڵ ئەوەیە، نا، نا، ئەنیمەیە. زنجیرەیە. دەڵێ وەن پیس وەن پیس کارتونە. ئەنیمیە، ئەنیمیە، ئەنیمیە. ئەنیمەیە، دەڵێ کارتون. نا، نا، ئەنیمیە. کارتون، ئەزانی کارتون چییە؟ گامبۆڵ، گامبۆڵم دیوە. ئەمە ڕیکان مۆرتی زۆر بێنتێنم حەزە. دیوە، بێنتێن کارتون. یەکەم جار. یەکەم دەست جار. بە یوتیوبی کرد. چ وای لێ کردی حەز بستە یوتیوبی؟ یان خۆت پێشتر حەز لێ بە ئەمە دەکای لۆ کرد بوو، یان کە یوتیوبەرەکان بینی کە بەرنامەی هاشتاگت هەبوو لە کوردستان 24، ئەو کات حەزت چووە یوتیوب. دەمێ ئەوە بپرسم زام چۆن حەزت چووە یوتیوب؟ پلانەکەم هەبوو. وتیم لەناو یوتیوبی کوردی لە بەشی gaming هەواڵمان نییە. وەکو ڕۆژنامەنووس. ئا وەکو ڕۆژنامەنووس بە شێوەیەکی professional. هەر چاوەڕێم گوتم یەکێک دروست بیتن هەر دروست نەبوو. so گوتم با بەخۆم ئەو فەراغی پڕ کەمەوە. ئێستا یانێ تو پڕت کردیتەوە. وەڵاهی ئێزە بینەر دەزانێ. تەبعەن بینەر ئەنگۆ بڕیار. هەوڵدەم باشتر بم. هەوڵدەی باشتر بی. ان شاء اللە. ئەم یەک بەخۆم بڕیار دەم نازانم لە ڤیدیۆی قەسفەکەش ها. بەرێ یەک سەعاتەکە. یەک سەعاتەکە. یەک سەعات. تو هەموو تەماشا کرد؟ هەمووی نا بەس بڕگەی خۆم دیت ان شاء اللە. بڕگەی خۆت دیت؟ دیت. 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 ڕابردووی دوور؟ ڕابردوو ئەی دیتم. ئێ تا دیتی تێ جەماعەت. بەدڵ بوو؟ دەست خۆش بی بە هیوای ڤیدیۆش دوو سەعاتی بی. بە هیوای ڤیدیۆش سێ سەعاتیش. بابە ڕۆ. دەست خۆش هەر بژی. چاومانە. نیهاو. چۆنی؟ باشم سپاس تۆ باشم سپاس تۆ چۆنی؟ باشم سپاس تۆ چۆنی؟ وەرە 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 دەچینە لای نونو نونو وەرە چینە لای نونو باشە باش یەک یەک شت دەمە یەک شت باسکی لە بۆ بینەرەکانی خۆم لە یوتیوبی بتێ بڵێ subscribe مان کە و لایکمان کە و share ی کە و ڤیدیۆی چ دەڵێ؟ بیفڕێنن بیفڕێنن زەما subscribe بڕێنن لۆ ئاسمانێ هەر بژی bye bye لێدەوە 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 ئەوە تووڕەت کرا تووڕەت کرد جەماعەت لۆ تووڕێ دەکەی لۆ تووڕێ دەکەیت و ئاش بوونەوە bye bye. سەرچاو سەرچاو. ئەمە بەس ئاگەلێ نیە ئێستا مەبەست لە کاتی ڕسم کردنەیە ئەوەندەتان پێ بڵێم لایک کەن و subscribe کەن باشە هەر بژین بەردەوام بن. کاردانەوە چییە بۆ هەم ئەو پێشانگە گەورەیە؟ وڵای چ هەبێ؟ جوانە باشە لەسەر دەی چەندی پێ بدەی؟ لەسەر دەی چەندی پێ بدەی؟ نۆت پێنج. نۆت پێنج لەسەر دە؟ نا. نۆ point پێنج. بژی بژی ئەوەم بەدڵە ئەی چەند پێ دەی مەبەست؟ ئەمن ئەمن نۆت پێنج. تەواو بەس گۆرانیەک کێ گۆرانی دەرێ پەلەمە کرد بۆ پەلەتە؟ ئەبێ قسە بکەم. قسە بکەی ئا okay شەیتان پەلێ کرد. چای خۆی کێر کرد. زەی شتێک وێرە. ئەکەی بەتەمای دەستکەوی ناو یوتیوب هەر پرسیارم هەیە تایم بڕۆی وتاری خۆت پێشکەش کەی. باوەڕکە خۆمش نازانم داوای لێبوردن دەکەم. نا نا ڕێز و سڵاوم هەیە بۆیان. داوای لێبوردن زۆر سپاس زۆر خۆشحاڵ بە بینینتان. ئێستا عینەکەی بە عەکسەوە چاو دەکەی قەت؟ بەداخەوە نا. بەداخەوە بەداخەوە. هەر بژی هەر بژی خۆشحاڵ بێت یەک لە کۆمپانیاکانێک کە لە ناو پیشانگای شتی خۆیان پێشان دەن Creative Space ە وە کاک ئەحمەدە کاک ئەحمەدی هەندەسی شتەکە تا هەندەسی وە نیە زۆر هەندەسیە ئەوە جەماعەت ئەوە پێشیش باسم کرد کامێرەکە شەعی نەما هەندەسیەکە لە چ هاتیە ئەو هەندەسیە من یەکەم ڕۆژ هاتم یەکەم ڕۆژی هایتێکس هاتم گوت ئەوە شتی لۆ باس دەکرد دەیگوت ئەو ئەو هامان کردی و شتەکانمان بە هەندەسی کردی و شتانە تێنەگەیشتم مێشکمیش نەدەگرت گوتم ها هەندەسیە هەندەسیە بەس دواتر کە دیتم بە جدی ئیش دەکەن و شتەکانیان باشە توانەکەی گۆرا گوتم نا بە جدی هەندەسی ئەوەیان حەزەکەم بە کورتێکی بچووک باسی شتەکەی خۆتمان لۆ بکەین و منەکەشمان پێشان دەی بزانم چ دەکەن ئەنگۆ داهات و چۆن خزمەتی بۆ نمونە کۆمپانیا و شەریکەکان و مەتاڕ و ستۆدیۆ و ئەوانەی کە دکتۆرن. سەرچاو بە سەرچاو لە خزمەتدا دەبم. سوپاسی هاتن دەکەینەوە دیسان بەڕاستی ئەمە گەورەت کردین کە هاتی یانی نازانم کوو مەمنونت بینەوە دەست خۆش بی. ئەمە بە خۆمان کۆمپانیای Creative Space هەر بە ناوەکەوە یانی value your space ئەوە شیعارمانە یانی ئەو شوێنەی کە هاتە بە بەهای دەکەین کوو ئەمە خزمەتگوزاری هەندەسیمان هەیە بە شێوەی map 3D 360 پلە دەتوانی بە ناویدا هاتوچۆی بکەی بە ناویدا بگەڕێی ئەوە یەک لە نموونەکانمانە. ئەوانیش یانی ئەوها دەردەکرێ. جوان بە جوانی دروستی. بالضبط ئەمە ئیشەکانمان چیە هەم ئەوها دەچینە ناو map ەکەی بۆ خەستەخانە بی ئەپارتمان بی ینی ڕێستورانت بی عقارات بی ڕێستورانت خەستەخانە زۆر شت ینی ئەو شوێنانی کە بازرگانی تێدایە وە زیاد لە هەموو شتەکیش دەتوانین label و tag ی لۆ زیاد کەین یعنی مەسەلەن تو لە خانە چین دەتەوێ ئەوها counter ەکەی بکڕی ئەمە لینکێک لە counter ەکەی زیاد دەکەین ئەتوو بە یەک لەمسی دەچێ ناو counter ەکەی نووسرایە بۆندەیە زمانی ئەوەندە دەگەرە ئەوەندەش بەکارهاتیە. یەعنی بۆ نمونە دیزاینی counter ەکەش دەکەن بۆ نمونە لە ناوی لینکەکیش دادەنین کە ئەو counter ە بەوەندەیە و سعرەکەشی دیاری کراوە. زۆر زۆر ئاسانیش دەگوازرێتەوە مەسەلەن ئەوە نییە ئەمە لینکەکی دەنێرین لە بەو کەسەی بەو لینکەی دەتانی بستە ناوی لۆ کڕیارەکانی خۆشی بنێری. ئەزانم دەمەوێ نمونەکت پێ لەسەر ئایپادەی دەمەوێ پێشانی کامێرەی خۆمان بدەی بزانم کە خەڵک دیزاینەکە داوا دەکە خەڵک چۆن چۆنی دەیبینی. بەسەرچاو ئەوە تەبعەن office ەکە لە office ە میمەکانی کواترۆ. زیاتر چ دەکەین ئەمە مەسەلەن ها ئەو شوێنانە دەبینی. ئەو point ان دیاری دادەگری و ئەو point ان دادەگری شوێنەکانی دیکە ببینی پێی. بالضبط تەمشای حتا نووسینی شوێنەکە یعنی بە دیار دەکەوی. quality ە. بالضبط چونکە ئینتەرنێت لێرە خاوە هەتا دەردەکەوی زۆری دەوێ بەڵام دەتوانی بچە شوێنەکان سەیرکە یعنی توانی گەڕێکی کامل بەناو شوێنەکە بچێ ناو شوێنەکەی. ئەوە دەچینە مەتبەخ گێ بزانین خواردن شتیان هەیە بەس بەداخەوە. باشە ئێستا ئەمن لە داهاتوو پێشیش باسم کرد ستۆدیۆی خۆم هەبی لە یوتیوب ستۆدیۆشی جوان کەم ژوورەکی ها بۆ منە چار بە چاری جوان دیزاین کەم ئەنگۆ شتێ دەکەن لە بۆ شتەش دەکەن. لە خزمەتدا دەبین دیزاینێکی جوان هەر کە تا دروستیش کرد لۆش scan دەکەینەوە براوکەوە دەتوانین لە هەموو لە شوێنی خۆمان بڵاو دەکەینەوە لە social media و social media وێبسایتی خۆمان بڵاو دەکەینەوە وەکو نمونە ستۆدیۆی مەبەست کینگ. بزان پێ ڕاتان کووە لەوانەشە داهاتوو ئەوەی بکەم بەجدی هەدێمەوە لای creative space ئەو شتەی دەکەم چونکە شتەشی زۆر زۆر جیاوازە. یەک پرسیاری کۆتاییم هەیە کە کەسێک دیزاینێکی ویست بۆ من دەڵێ من ئێرم بە دڵ نییە لۆی دەگۆڕن؟ بەڵێ بە تاکید ئەمە فکرەکەی مە چییە خزمەتکردنە بە کڕیارەکان چۆن یەکەم جار ئەمە پارەیان لێ وەرناگرین دەچین ئیشەکەی لۆ دەکەین خزمەتگوزاریەکەی پێ دەگەینین بالضبط تەنها عەقدێک دەکەین بەو عەقدە ئەمە توانین یەکتری یعنی گومانەکانی لێکسەر یەکتری لا بین و ئیشەکەی بکەین و ئەگەر ویستیشی بگۆڕی بەسەرچاو review چی دەکەین و ئەسڵ ئەمە بە خۆمان دەچین هەدوای ئەوەی کە لۆمان نارد دەچینە سەر office ەکەیان شوێنەکەیان ئەگە بە دڵیان نەبوو بۆیان دەگۆڕین. زۆر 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 جوانە فکرێکی زۆر زۆر جوانە هەندەسیە وەکو گوتی هەندەسیە چت هەیە لە بۆ channel ەکەمان؟ بەڕاستی زۆر سوپاسی channel ەکەتان دەکەم ئەمن زۆر ئەمن هەر لە 2000 چەندەوە متابعەت دەکەم خاص ناو reaction ە جوانانەی ئەو ڤیدیۆیانەت تەواچە reaction ەکەی ناینم چکە دەبتە دیعایە لەوە یعنی لە بۆ دونا لە بۆ شوێنەکەی دونا لە بۆ شوێنەکەی ئەوە دەکەی یان ئەو شخصەی بڵێ بڵێ با بەخۆم گوێم لێ بی بەس توتی لەسەر دادەنێم. ئەوە خۆم دەزانم چی گوت. زۆر جوان لەگەڵی ژیانێکی زۆر. بە جدی ئەوە ینی خۆشەویستی خۆیانە. ئەوە ئەوەش ئەو دیزانێ و گوڵەش هەندەسیە. هەر هەندەسیە کاک ژیار کاک ژیار کوڕە پلکی منە. بەڵێ. ئەوە بە عایلە هەندەسی. هەندەسی بە عایلە. بتانەوێ پەیوەندیان پێوە بکەن ئەوەشم لەبیر چوو بڵێ باس کەم کارتیان هەیە ئەو بارکۆدە هەیە ئەتان scan ی کەن scan ی دەکەن و دەتانن پەیوەندیان پێوە بکەن و چتان هەیە لۆ بۆ خۆتان لە بۆ دکتۆر لە بۆ ڕێستورانت لە بۆ مەتعام ڕێستوران مەتعام شێک یەکدا ئەو قسەیان دەچین دەستان خۆش بی هەر بژین زۆر زۆر سپاس سەرکەوتوو بن مەمنونتین کە هاتی گەورەت کردین دووبارە خواتان لەگەڵ. بەڕێزن بەخێرچن. طبعا بەرگەر کینگی دەخۆین لەسە وەزنی مەبەست کینگێ دوێ چاوەڕێ بن بەبێ ئێوە ناخۆش هەتا سڕەمان دێ 191 ئەوە یەکیان نەمایەت دوو نەفەرمانە پێشە دەمەوێت لێرە کۆتایی بە ڤیدیۆکە بینم زۆر زۆر خۆش بە هایتێکس ئەمن هەر لەوە هاتم وەک خۆشی بینەرەکان ببینم داهێنانەکانی ئەو گەنجانە ببینم و کۆمپانیاکان بینم بزانم چیان هەیە چیان نییە ماکاجی یوتوبەرەکان بینم کە لە نزیکەوە برادەر بن و لێرەوە دێنە کۆتایی ڤیدیۆکە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێتن کامەران گەر channel ی هەبی لینکەکەی لە description ە subscribe بکەن ئەوش کامێرەمانەشی زۆر زۆر زیرەکە و تەکنیکارێکی زۆر زۆر سەرکەوتووە خواتان لەگەڵ و هەر شاد بە سپۆنسەری کابرا بێرە چاو بەگە. با ڕۆژوو ئەبن بەم ڕەمەزانە ئۆ بێلە چاو بێلە چاو بێلە چاو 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 تا بانگی عەسر ئەڵێم ئاسانە نزیکی مەغریب ئەبمە عەرەبانە.